سەید غەیدە. لە نییە لە کوردستان. ئایا بە دەگمەنە. لە کەس نییە. بڕۆ هەرێ. ئەوە ڕوسینە، بەێ ئەوە مەڕی ڕوسینە. دیتمان شتێکی جوان و پێمانی جوان بوو و تەلەبمان کرد. ئەوە ئەوانە کلچیانەیە وەچی مەنینە. ئەوە مەڕە ینی شکل بزنانەی منە زۆر سەریان ناوەڵە زەحمەت نیە، هەروەکی مەڕ یاساییە، یعنی وەخێوکردنیان خۆشە، چکە شتەکە کەمە و بە دەگمەنیشە، خەلکە زۆر کەیفیش پێ دێ. فکرمان لێ زیاتریشکەین وەڵی لە بەڕە، چکەوە تازە نوێنە مانکە لۆماناتینە. هەر ئەو ئیسفادەی شیری خۆیان هەر لۆ خۆیان، ینی هەر لۆ مەڕانەیە لەو بەرخانەیە. بارێ وڵات دەگمەنن، خاستان لە مەتەقەی بادینان زۆر زۆر کەمیشە. وەختی خەڵک تت ئێرە چت بژیت کاک؟ وەڵا ئەوە یعنی شتێک دەلێن شتێکی زۆر زۆر جوانە و تەسویریش دەکەن زۆر، یانیش چکە دەگمەنە. سەبرەتە بێت؟ زۆریش ئارێ وەڵا. هەناگە ڕۆژێکی نەبینی؟ وەڵا بێنم نایە. ناوەڵی سعرەی ئەوانە نازانین، بەس دەبیش گران بن. لۆ سعری نازانین، بەس گرانیش، چکە شتەکە دەگمەنە، ڕوسینە، بە زەحمەتی دەکەتە. ئەمە بەێ ئەو معلوماتەمان پەیدا کردی و مەڕی شتمانیش لۆیان دانایە و زیانیش زۆر زۆر فێنک خۆشیە، لە بۆرەوەی لە کەشەوەمە دەبێ بڕ بڕ لێ ڕابێ. ئێوە سارد وڵایەوە هەتا تا هەلە کنەمە دەمینێن ئەوەڵ جا. ئەرێ وەڵا، بەس بڕ بڕ ئەمەش لەگەریان لێ ڕاتینیانش لەگەمە لێ ڕاتن. خواردنەوە چیە کاک؟ وەڵای خواردنەوە هەر وەچیەوەیە، جۆ و گەنمە و ئەو شتانەیە. هەرنجان لۆ زۆی جیاماشیان لۆ دەینین و دەخۆن. لەگە حیوانە دیکە تێنەوە چەند یان بەس؟ نانا، لەگەوان تێوە، چکە زۆر سەریان و ناوان ناوەستن، چکە هەر بلێ لە ئەوانیش هەر لە دیار هەر لەوەی بوونە لە عسار شتی بوونە، ئەوانش هەر فێری هێرن. بارێ وەڵا لە بەرنامەماندا هەیە شتی جوانتریش بینێرە ئیشەڵڵا. بۆ لە بەردەڕەش هەر سێ کەمە؟ نارێ وەڵای زۆر زۆر کەمە. پریژی بزنی نفس بزنی. بابا ایتم قسم ایتم ده.